ئەزان لەگەڵتان بەردەوامی نیکەتی نووسەرانی کورد لقی هەولێر کۆڕێک بۆ یادی نووسەر ڕەفیق سابیر ڕێک دەخات. نووسەری ناوداری کورد مامۆستا ڕەفیق سابیرە لە پاڕ ئەویش چوار کەسمان هەڵبژار کە هەر چواریان هەم لێوەریزی لە چوارچەوەی کۆڕەکانی خۆی دایکەتی نووسەران لقی هەولێر کۆڕێکی بۆ یاد و بەرهەمەکانی شاعری گەورەی کورد ڕەفیق سابیر ساز کرد. لە کۆڕەکە ژمارەیەک نووسەر و شاعیر باسییان لە ئەزمموی ژیانی خۆیان و بەرهەمە شعریەکانی خۆیان و ڕەفیق سابیر کرد کە بەرکەوتەی خزمەت و ناساندنی ئەدەبی کوردی بووە. لە بەشێکی تری کۆڕەکە نووسەران تیشکیان خستە سەر ڕۆڵی پڕ بەرهەمی ڕەفیق سابیر کە لە ماوەی نیو سەدە زیاتر خزمەتی بواری ئەدەبی کوردی کردووە. دکتۆر ڕەفیق سابیر یەکێکە لەو شاعیرانەی لەو سیاسیانەی لەو ئەدیبانەی کە جێپەنجەی بەسەر ئەدەبی کوردیەوە بەسەر بواری سیاسیەوە بەسەر ڕەوتی ئەدەبیەوە دیارە. دەمێکە لە ساڵەکانی پێش هەفتاوە کاک ڕەفیق دەنووسێت لە بواری شێعردا، لە بواری ئەدەبدا، لە بواری لێکۆڵینەوەدا. کاک ڕەفیق وەکو خۆی پیاوێکی خاکەڕا بوو، ئەدیبێکی بەبەرهەم بوو، کەسێک بوو لە خەمی زمان و ئەدەبی کوردیدا بوو، هاوکات ئەدەب و شێعر و نووسینیشی تێکەڵاوی بواری سیاسی کرد بوو کەویش تایبەت بە بیرۆڕای خۆی بوو. کاک ڕەفیق بێکێک بوو لەو سیاسیانەی کە ئەدەبی لە پێناوی ملەتەکەیدا بەکاردێنا. کەمتر لە نووسینەکانی دکتۆر ڕەفیق سابیردا بواری عشق و خۆشەویستی ئافرەت دەبیندرێت. بە دەگمەن ئەوی دیکە هەمووی باسی کۆمەڵایەتیە، باسی چەوسانەوەیە، باسی بواری سیاسیە، باسی پرسی کووردە کە بەلای ئەوە پرسێکی زۆر گرنگ بوو. کە بوو زمانە چاپکراون زۆر